مامۆستا دکتۆر جەلیل ئەزید دەک سەبارەت بە حەیران قسە بکەین. مامۆستا جەلیل پێناسەی موزیکی گەلێری کوردی دکتۆراکەت لە بۆڵۆنیا لە ئیتالیا بەشێکی لەو تێزی دکتۆراکەت لەسەر حەیران بوو حەزەکەی بەش بەش دەچینە خوارێ ناوەکەوە دەست پێ بکەین پێت وایە حەیران یانی چی وەکو وشە وەکو لغات؟ زۆر کەس بە هەڵە دەچی دەلێ حەیران لە حیرەی عەرەبیەوە هاتیە ئەوە شتەکی ڕاست نیە حەیران زۆر دەگەڕێتەوە ئەو شتەی کە وا بیری بکەوێ وشەکی کوردی ڕەسەنە و لە عەرەبی قەت پێ قەت ئەو قسەی ناکەن بلێن حەیرانت بم و یعنی سەرگەردان سەرسوڕمان و وەکو باسم کرد حەیران یعنی بە حەیرانت بم یعنی من بە کوردی ئەوەی پێ دەلێن بە قوربانت بم. وەکو مۆسیقا. بەڵێ. حەیران زۆر بە لە چ دەستگا لە چ مەقاما زۆرتر دەڵێن ئەگەر بەڵێ. ئەو برادەرانەی کە ناوی ئەوەیان نا کە حەیران وەکو شێوەشی مەقامە یاخود لە مەقامی بەیاتەوە دەست پێ دەکا بە ڕای منەوە کە وەکو چەند شیتەڵێکمان کردەوە لەسەر حەیران لەسەر چۆنێتی حەیران کە چ مقامێکە بۆمان دەرکەوت کە حەیران ناگەڕێتەوە ئەوەی کە مەقامێک بی یاخود مەقامی بەیات بی لەبەر ئەوەی حەیران بەڕاستی شێوە گوتنەکە زۆر نزیکە لە مەقامی بەیات بەس حەیرانمان جۆری بۆ شێوەی سەبای هەیە حەیرانمان جۆرێ بۆ شێوەی شێوەی حیجازی هەیە حەیرانمان جۆرێ بۆ کە شێوەی ڕاستی هەیە لۆیە حەیران قبول ناکرێ ئەگەر وەکو مقامێک بی بەس حەیران دەتوانین بنچینەی مقامی ئەو ناوچەیشی لێ بنێین و scale ی یاخود مەقامێکی شێوەی natur natural ی پێ دەرێن یعنی سروشتی ئەو شێوە گوتنە سروشتیە عێراقی نییە بە تۆنی تێمپرات و بە تۆنی مەقام. لەسەر بەیات گۆتراوە کاک جەلیل ڕوونی کردەوە بەس بە شێوەکانی تریش هەیە مەسەلەن لە بۆ نموونە حەسەن حەیران زۆر جاران ئەو کە بڵێن تەحریک دەکا بە دۆ دێز و شتەکان بەرەو حیجاز دەڕۆنێ نمونەکی حیجاز بڵێ زۆر کورت چۆن دەڵێ مەسەن چۆن دەڵێ تۆ تۆ فقط لەحنەکە ئاوازەکەی دەڵێن لە باری موسیقا کەمێک زەحمەتە ئەوە زۆر ئاسان نییە تەبعەن ئەگەر پێ بکرێ زۆر ئەگەر باشە بتوانین نمونەی حیجاز بێجگە لە بەیات بە قسە بە گوتن بڵێ بە مێلۆدی. حەیران دەرێ بابە گەلی برادەری نەخۆزگە کوری کاک بام لە کوری نیسانێ ئەوە تەقریبا حالەتە. ئەوانی ئەوە بەیات نییە نا بەیات نییە. حیجاز مامۆستا جەلیل وەکو ئەدەب وەکو شعر یا پەخشان ئەگەر چاو لە حەیران بکەین حەیران چییە لە باری تێکستەوە؟ بیر و ڕای جیاواز هەیە هەندێک هەیە دەلێ حەیران شعرە بەس ئەوە بە ڕێی منەوەش ڕاست نییە هەندێک هەیە دەلێ حەیران پەخشانەیە هەندێک هەیە دەلێ پەخشانە هۆزانە هەندێک هەیە دەلێ پەخشانە شعرە چەندە برادرانی دیکە با ناوی بینین کە هەندێک کە دەلێن مەسەرەن حەیران شعرە و یەک لەوانە مەسەرەن ئەحمەد حەیران کە کتابەکەی خۆشی لەسەر کتابەکەی لەسەر سێ حەیران بێژان نووسیە و حەیرانەکانی بڵاو کردیتەوە ئەو دەلێ پەخشانە پەخشانە هۆزانە. برادەرەکەی دیکە کە ناوی هینا غەفور مەخموری کە زۆر زۆر خۆی ماندی کردێ لە بەلایەن ئەدەبیەوە لەبارەی حەیرانەوە دەلێ حەیران ئەویش دەلێ حەیران پەخشانە هۆزانە معنای هەندێکیش هەیە مەسەلەن وەکو برادەر خالید جوتیار ئەو دەلێ ئەوە زمانی سادەی کوردەواری ناوچەی خۆمانە یعنی مەبەستی ناوچەی دەشتی هەولێر و ئەو ناوچانە بە تایبەتی لە بەرەوەی دەشتی هەولێر زۆر مەشهورە بە حەیران تەبعەن دێنە سەر ئەو مەسەرش کە حەیران لە چ ناوچەیەکەیە بە لەو خاڵی باسیەوەی دێت شێخانی شەر پەخشانە شعر ناوی لێ دەنێ بەڵێ ئەو هەموویان بەڕاستی ئەوە ئەدیبەکان دەلێن پەخشان شعرە و برادەر غەفور مەخموری دەلێ حەیران ئەگەر بێت و سەربەند و ناوبەند و دوابەندی نەبی حەیران حسێب ناکرێ برادەرەکەی دی کە خالید جوتیار دەلێ وابزانم ڕەئی ویە ئەگەر غەڵەت نەکەم بەس برادەریش کە با بلێن دەلێتن حەیران سەربەند و دوابەندی هەیە بەحسی ناوبەندی ناکە بەس ئەو برادەرە باسی قافیەکانی دەبێ یەک بێ دەبێ یەک بێتن ئەوە بۆ بۆ میسال کاک زیاد دەتانی مەسەرەن میسالەکی بینی دۆ مەسەرەن سەربەند و دوابەند و زۆر زۆر بە کورتی لەبەرە لە ڕۆژهەڵاتی کوردستان پێم وایە سارەکە ڕاوکەر بووم لە ڕاوێ چیش دەرێ کوڕم چیش دەرێ کوڕە حەیرانە من نێچیری تۆمە لە ناو خەڵک و عالەمێ چیدی پەلارانم ماوێ. ئاوێ یانی وێیەکەی بەرێ مەبەستە وێ. چیش دەرێ من هەر دەگرم جەڕێ خۆ دەچمەوە سەر کانی بەرمارێ کوڕە حەیران هەستە چاوەکەم هەر لە بۆ خۆت بمگرە بە تۆ ڕووداوێ. متۆر داوێ و ئاوێ و شتێکی تر بۆ ئەوە ناوەندی و سەربەند و دوابەندی. سەربەند و دوا ئەوی شعریش نییە ئەوجا حەیران بەڵێ. شێوە کرد لە پەخشانە شعرە پەخشانە پەخشانە شعرە. دەستێنی ماچان بە ما لە کوێ لەو بەرەو بەری نەڵێنێ لە بەری مێرگان لە کۆشکێ سپی لە ئاڵۆتەیان لە مەمەقیتی کەرکوکیان لە گەردنرێژی سوێسنیان لە سەر بە تاجی خۆشناوان لە باغەڵ شۆری سەیان لە کڵاو بە سەری مکوریان لە لەچکە بە سەری سابڵاغیان ناوەڵا لە سەر کانی لای ئای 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 لە کەوپەڕێ. مامۆستا جەلیل گەڕاینەوە کاک زیاد نۆرەی تۆیە بە کوبرین کوبرین کوی کوی تۆ باشی کاک کاک زیاد زمانی هەول دەشتی هەولێرێ قسەی دەکا ئەوە ئەوە زاراوەی دەشتی هەولێرەیە بەڵام من زاراوەی ناو شاری هەولێرێ بەڵێ. دەلێم و شتێ ئەمە دەرێن دەلێم دەرێن فەرموون لەگەل کاک زیاد و هونەرمەندان فەرموون. داوجە دەرێم بابە خۆزی کوری گەک بام لە کوری چێنیستانێ سبەی ناشی ببام لەسەر کانێ بە حەرکەی وەچی دەهات نەوەچی ژەگەردی لاو هێنانێ حەیران چیش دەرێ خوان بە خورامی کوڕە گەردیان کا وەچی بە نوێژی نیوەڕۆێ دەیان شکان دەرکەی قەراتێ دەریان دێنا کاک لاقەی گەردی ماروێران لە حەبس و زیندانێ دەوجە دەرێن بابە دەریان دێنا کاک لاقەی گەردی لە حەبس ئای ئای زیندانێ. حەیران دەرێم چەندم گازە کرد لەسەر سەفینی دەوجە بابە چیش دەرێ کوڕ حەیران ئەو باری منت بەمنی لە پاشە من لە چ مەکتەبان نەخینی ئەو سارەکە سەرێ چەند سارانە من جوت دێشەمامانم هەر گرتینە لە بن کەوێ و کراسان وەختە لە مارە بابان ماروێران ژەنگان هەر بینی. دەوجە دەرێ بابم چوو تێشە مامانم هەر گرتینە لە بوون کەوێ و کراسان وەختە لە مالە بابا ژەنگە.